کەش و هەوا ئەم شەو و هەورێکی باش گەشتۆتە ئاسمانی هەرێمی کوردستان و عراق بەگشتی و کفریشی گردووەتەوە ئێستا نمە نمە تکتک بارانە بارێت کەشێکی سارد و خۆشە لەسەر بەنداوی باوە شاسوارم لێرە دەمەوێت قسە لەسەرەوە بکەین بەنداوی باوە شاسوار ئەم ساڵ بە ڕێژەیەکی باش ئاوی تێ چووە و ئاستی بەنداوەکە بە تەواوەتی پڕ بووە و لە دوایین شەپۆلی بارانبارینەوە تاکو ئێستا سەر ڕێژەکەی بەردەوامە واتە ئەو ناوچە و دۆڵ و سنوورەی کە بەنداوی باوە شاسوار ئاوی ناوچەکانی تێ ئەڕژێت وای کردووە کە تا ئێستا سەرڕێژی ئاوی بەنداوەکە بەردەوام بێت من بۆ قسەکردن لەسەر بەنداوەکە بەڕێوبەری بەنداوەکەم لایە خەلدون عەبدولکەریم دەمەوێت قسەمان بۆ بکا کاک خەلدون بێت تێرە سوپاس دەکەین بەیانی باش خێر بێت سەرچاو براکەم. کاک خەلدون بەنداوی باوە شاسوار چەند ئاو لە خۆ ئەگرێت و ئاستەکەی لە چی ئاستێکدایە بۆ گلدانەوەی ئاو و سوودی چییە بۆ ناوچەکە؟ بەنداوەکەمانە شەش ملیۆن مەتر سێجا ماکزیمەم ئاوای ئەگرێ ئیسە الحمدللە ئەمساڵ پر بووە لەسەر ڕێژە لە یەکەم باراونە تا ئیسا لەسەر ڕێژە سوودەکانی بەڕاستی بۆ ئاودێریە بۆ سامانی ماسیە بۆ ئاوی ژێر زەویە بۆ گەشت و گوزار ئەی بەڕاستی بۆ گەشت و گوزارش سوودی زۆر وەرێگرین بۆ بۆ کفری علی بۆ ناوچەکە. لە ڕووی کشتوکاڵەوە ئەو ناوچانەی کە لێراکەن ئەو منتقەیە چی تایە سەوزە و شت و ئەوانە جوتیارەکان کە لێراکە سوود لە ئاوی بەنداوەکە دەرچەکەی بینن. لە دەرچەکەی بەنداوەکە لە دوو شۆن سوودی لێوەرەگرن یەکێکی پرۆژەی ئاودێریەکی هەیە لە سەری ناو شارە بەراوبەر پەروەردەی کفریە بە درێژی سێ کیلومتر و نیوە و لە ناو چەم تا نزیک جەبارە سوودی لێوەرەگرن بۆ وەرزە بۆ وەرزی گەنم و جۆ و سفادە لیەکەن بەڕاستی سەرەوەی هەزار دۆنم بەراوەکاتە. بەڵێ دەست خۆش بێ سپاس دەکەم ئاکام دەمەوێت وێنەگرەکە هاوکارمان بێ هەندێک دیمەنی بەنداوەکەت پێ پیشان بدەین لێرە یعنی بەنداوی باوەن شاسوار یەکێک لەو دیمەنە جوانانەیە سروشتێکی زۆر جوانی بە ناوچەکە بەخشیوە و لەگەڵ ئەوەشدا کۆمەڵێک شوێنی گەشتیاری بۆ خێزان بۆ هاوڵاتیان کە سەردانی بەنداوەکەکەن لێرە بۆی کاتی تیا بەسەر ببەن، هەروەها کۆرنیشێکیش دروست بووە لە دەرچەی ئاوی بەنداوەکەوە کە دەکەوێتە خواری بەنداوەکە و ئەمە وای کردووە کەوا بە شێوەیەکی باش بەنداوەکە سوودی لێ بینرێت بۆ سامانی ماسی و هەروەها بۆ گەشت و گوزار کە ڕۆژانە ئەتوانم بڵێم هاوڵاتیانی سنووری کفری و دەوروبەرشی دێنە ئێرە بۆ ئەوەی کاتێکی خۆش بەسەر ببەن و لێرە کەشێکی تایبەت هەیە ئەوەی کە زۆر ینی تام و چێژی تایبەتی هەیە زۆر جار لەم ناوچەیە خەڵکانێک هەیە بە قولاو ڕاوە ماسیەکەن و دواتر هەر دەرچنە سەرەوە و لێرەش ماسەکە نۆشەکەن و تام و چێژێکی تایبەتی هەیە دوای ئەوەی کە ماسەکە ڕاوەکەیت و بەشێکیان لێرە ماسیە خۆن و بەشێکیانش ئەیبەنەوە بۆ ماڵ ئەوە ڕاوی ماسی قولاو تەنها هەر بۆ حەز و خۆشیە. دەست خۆش هاوکارم کاروان حەبیب لە کفری سوپاس بۆ تۆ میوانەکەت.